لە تەوەری یەکەما باس لە پرۆسەیەکی زۆر گرنگ ئەکەین، باس لە پرۆسەی هاوسەرگیری ئەکەین کە ئەمە گرنگیەکی زۆری هەیە بۆ هەر کچ یان هەر کوڕێک کە بەنیازی پرۆسەی هاوسەرگیریە، پرۆسەی هاوسەرگیری لە پێشە. باس لە گرنگترین خاڵەکان ئەکەین و بەداخەوە کە ئامارەکان ئەومان پێڵێن ڕێژەی جیابوونەوە بەردەوام ڕووی لە بەرزبوونەوەیە و هەندێک ئامارم لەبەر دەستایە. پێش ئەوەی کە میوانەکان بانگێشت کەم پێم خۆشە ئاماژە بە ئەو ئامارانە بەم. ساڵی 2023 53,087 گرێبەستی هاوسەرگیری لە دادگاکان تۆمار کراوە، بەراورد بە ساڵی پێشتر کە ساڵی 2022 38,768 گرێبەست تۆمار کراوە کە ڕێژەی گرێبەستی هاوسەرگیری ڕووی لە بەرزبوونەوە کردووە. لە بەرامبەر ئەمەدا ڕێژەی جیابوونەوەش لە دادگاکانی هەرێمی کوردستانە، ئەویش ڕووی لە هەڵکشان کردووە بۆ ساڵی 2023، واتە ساڵی پار 14,312 حاڵەتی جیابوونەوە تۆمار کراوە، واتە لە کۆی 53,087 حاڵەتی گرێبەست کە تۆمار کراوە 14,312 هاوسەر جیابوونەتەوە کە ئەکاتە 25% ی کۆی ئەو گرێبەستانەی لە دادگاکانی هەرێمی کوردستانا تۆمار کراوە، بەراورد بە ساڵی 2022 ڕێژەکە بەرزبووەتەوە، 13,967 حاڵەت لە ساڵی 2022 تۆمار کراوە کە زیاد لە 1000 یان 1500 حاڵەت لە جیابوونەوە تۆمار کراوە و بەرزبووەتەوە. بەداخەوە ئامارەکان ئەوەشمان پێ ئەڵێن کە نەگونجان و جیاوازی تەمەن، خیانەت لە هەرە دیارترین ئەو هۆکارانەن کە جیابوونەوەکان لێی تۆمار کراون و لە ئێستادا پڕۆژەیەک هەیە، پڕۆژەی ڕاوێژی پێش هاوسەرگیری لە سلێمانی بەڕێوە ئەچێت کە هەر کچێک هەر کوڕێک پێش ئەوەی بچنە پڕۆسەی هاوسەرگیریەوە وا پێویستەکات بە فلتەری ئەمانە بڕۆن. کە لە چەند بەشێک پێکهاتووە، لە دیارترینیان بەشی تەندروستی و بەشی کۆمەڵایەتییە، گفتوگۆیان لەگەڵ ئەکرێ، قسەیان بۆ ئەکرێت، پاشان پرۆسەی هاوسەرگیری ئەنجام بدەن تا پرۆسەیەکی سەرکەوتوو بێت و دوور بێت لە جیابوونەوە. گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین و باس لە پرۆژەکە ئەکەین بە میوانداری زۆر بەڕێزان خاتوو ژینۆ ڕەوف ڕاهێنەر لە سەنتەری ڕاوێژکاری پێش هاوسەرگیری و هەروەها خاتوو فێنک کەمال بەڕێوبەری پرۆژەکان لە ڕێکخراوی ڕۆشنبیری و کۆمەڵایەتی خانزاد. فەرموون. فەرموون. سڵاوتان لێ بۆ سڵاوتان لێ بێ بەیانیتان باش بەخێر بێن فەرموون. دووبارە بەخێر بێن. بەخێر بێن سڵاوتان لێ بێت. خاتوو فێنک با لای بەڕێزتەوە دەست پێ بکەم باسێکی پڕۆژەکەمان بۆ بکەیت. پڕۆژەی ڕاوێژی پێش هاوسەرگیری لە سلێمانی کە پێویستە هەر کچێک هەر کوڕێک کە ئەچێتە پرۆسەی هاوسەرگیریەوە بە فلتەری ئێوەیا بڕوات، بە فلتەری ئەم پرۆژەیا بڕوات، گرنگی پرۆژەکە و دەستپێکی پرۆژەکە چۆنە؟ بەڵێ سەرەتا زۆر سوپاس بۆ میوانداریەکەتان. پرۆژەی ڕاوێژی پێش هاوسەرگیری ئێمە وەکو ڕێکخراوی ڕۆشنبیری و کۆمەڵایەتی خانزاد ماوەی 3 ساڵە لە چوارچێوەی ئەم پرۆژەیە کارەکەین بە هاوبەشی لەگەڵ چەند لایەنێکی پەیوەندیدار بەم پرسە وەکو بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی، سەنتەری ڕاوێژکاری پێش هاوسەرگیری، هەروەها وەزارەتی داد لەگەڵ وەزارەتی ناوخۆ و بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان و خێزان، سەنتەری ڕاوێژکاری خێزانی و هێڵی گەرم، هەروەها ڕێکخراوی یەکێتی ژنانی کوردستان. ئێمە ئەم پرۆژەمان کە بیرمان لە پرۆژێکی بەم جۆرە کردەوە لە پێناو کەمکردنەوەی جۆرەکانی توندوتیژی بووە بە گشتی و توندوتیژی هاوسەرگیری بە تایبەتی، هەروەها کەمبوونەوەی ڕێژەی جیابوونەوە بە گشتی لە کۆمەڵگای ئێمەدا. سنووری کارکردنی ئێمە لەناو ئەم پرۆژەیە لە سنووری سلێمانی و قەزا و ناحیەکانی دەوروبەرێتی، بەڵام لەو هەوڵەداین ان شاء اللە بتوانین سنووری کارکردنمان فراوانتر کەین بۆ شارەکانی تری هەرێمی کوردستان و ئامانجی ئێمەش لەمە ئەوانە بوو کە باسم کرد لەگەڵ یا هۆش بڵاوکردنەوەی هۆشیاریە بۆ تاکەکانی کۆمەڵگا بۆ هەموومان هاوبەش بین پێکەوە لە پێناو پێکهێنانی کۆمەڵگایەکی تەندروست. زۆر باشە خاتوو ژینۆ، وەک ئەزانین لەوەی کە پرۆسەی هاوسەرگیری پرۆسەیەکی گرنگە لەوەی کە خێزانێک پێک ئەهێنرێ کە دوایی لەو خێزانەدا تاکێک بەرهەم ئەهێنرێ بۆی کە بخرێتە کۆمەڵگاوە بۆی تاکێکی تەندروست بێت، بەڵام لەوانەیە هەندێ جار ئەو پرس و ڕاوێژە نەکرێت لە پێش هاوسەرگیریە، هەندێ جار لەوانەیە ئەو دوو کەسەی کە هاوسەرگیری ئەنجامیان تەمەنێکی مناڵیان هەبێت یاخود هەندێ جار نایانەوێت گوێ لە کەسانی چواردەوریان بگرن کە ئەندامانی خێزانەکەیانە و ئەگەر ئێمە باس لە کێشەکانی تر بکەین با ئەوانە جارێ وەلا بنێن بێینە سەر لایەنە تەندروستیەکەی کە ئەمەش بۆ خۆی گرنگیەکی زۆری هەیە لە پێش هاوسەرگیریەوە لەوەی کە پێویستە ڕاوێژ بکرێت. کەواتە ئەم جۆرە پرۆژانە تا چەند گرنگە بۆ ڕووە تەندروستیەکەی بۆی کە ئێمە بتوانین لەوەی کە خێزانێکی تەندروستیش دروست ببێت. بێگومان دەستەکانت خۆش بێ. سەرەتا زۆر سوپاس بۆ ئامادەکردنی ئەم بەرنامەیە دەستان خۆش بێت. تەبعەن حەزەکەم پێشەوە ئاماژە بە شتێک بێم کە سەرەتا بیرۆکەی ئەم سەنتەرە یاخود بیرۆکەی کەوەی کە ڕاوێژی پێش هاوسەرگیری هەبێ بیرۆکە داهێنەری ئەو بیرۆکەیە یەکێتی ژنان بووە لە 2007 بەڵێ دواتر لە 2017 کە بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی کە هەستاوە بە تەبەنی پرۆژەکە و هەموو ئەو کوڕ و کچانەی کە پێش ئەوەی بچنە ژیانی هاوسەرگیریەوە یەنە ئەم سەنتەرە و کۆمەڵێ بابەت وەرەگرن. با جارێ قسە لەسەر بابەتی تەندروستیەکە بکەین کە یەکێکە لە بابەتەکان بێگومان زۆر زۆر گرنگە هەم لە ئەو پشکنینانەی کە کوڕ و کچەکە ئەیکەن پێش هاوسەرگیری هەم لەو بابەتی تەندروستی کە وەری ئەگرن چونکە کۆمەڵێ زانیاریان پێڵێن بەڕاستی کە بۆ هەردوو لایەن سوودی هەیە و بۆ نەوەی داهاتووشیان سوودی هەیە کە ئێمە بێگومان ئەو زانیاریانە لە ڕووە تەندروستیەکەوە کە پێیان ئەڵێین لەوانەیە دەوروبەرەکەیان ئەو زانیاریانەیان پێ نەڵێن نەزانن هەر خۆشیان بۆ شێوێ. بەڵێ. باشە وەکو کوڕان کچان تا ئێستا تا چەند پێیان دڵیان خۆشە بە پرۆژەکەی ئێوە و چا تا چەند بەشدارن لە پرۆژەکەی ئێوەیە پێش ئەوەی کە بچنە پرۆسەی هاوسەرگیریەوە؟ بەڵێ بە شێوەیەکی زۆر باش. حەز ئەکەن بیدایە ڕەنگە ها مەشغەڵەت و کۆمەڵە ئیلتیزاماتی تریان هەیە و مەسەلەن ئەمە کاتێکیان لێ ئەبا چەند سەعاتێکیان لێ با ڕەنگە تۆزێ پێیان ناخۆش بێ بەس کە دواتر یەنە بابەتەکە و گوێ لێ ئەگرن زۆر ئەوەی زیاتر یارمەتیشیان ئەیات و زیاتر دڵخۆشیان ئەکا ئێمە زۆر جار پێیان ئەڵێین کە ئێوە ئەتوانن کاتێک ڕووبەڕووی گرفتێک ئەبنەوە ئەتوان سەردانمان کەنەوە ئێمە ئەتوانین لە چارەسەرکردنی گرفتەکانا هاوکارتان بین. چەند سەعات؟ باست لەوە کرد کە چەند سەعاتێکیان لێ با، چەند سەعاتیان لێ با؟ سێ سەعاتە. سێ سەعات؟ بەڵێ. باشە سێ سەعاتت لێ بەرێ لەوەی کە لە هەموو ژیانتا بە تەئکید، بێگومان. باجی ئەوە بەیت کە تۆ بە هەڵەیە ئەم پرۆسەیەت ئەنجام داوە. بێگومان. بابەتەکان وەکو وتم بابەتی تەندروستییە، بابەتی یاساییە، بابەتی کۆمەڵایەتییە. هەر بابەتێکیان مامۆستای شارەزا لەو بوارە ئەچێتە کڵاسەکە و بابەتەکە بە ڕوونی و بە ئاشکرایی ڕوون ئەکاتەوە بۆیان و هەم ڕێگەشیان پێیە کە پرسیار بکەن چونکە زۆر جار پرسیاریان لا دروستە بێ لەو کاتەیە پرسیار ئەکەن وەکو وتیشم لە دوای کە ئەڕۆنەوە فەحسەکە وەرەگرنەوە یان چۆن ڵێم مەراسیمی زەواجەکەش ڕوئەیا ڕووبەڕووی گرفتێک ئەبنەوە ئازادانە یەنە لای ئێمە و ئێمە زۆر بە free کەیسەکان وەرەگرین، بە سەعات جاری وایە دانیشین لەگەڵیانا گفتوگۆیان لەگەڵا کەین و هەوڵەین تا ئەو ڕادەیەی لە توانامانا بێ کێشەکانیان بۆ چارەسەر کەین. زۆر باشە خاتوو فێنک با بێینە سەر لایەنە کۆمەڵایەتیەکەی بۆچی لەوانەیە تا ئێستا لای ئێمە لە زۆربەی خێزانەکانا لەوەی کە ئێمە لە کۆمەڵگەیەکی کوردەواریاین لەوەی کە ئەگەر مناڵەکەی هەڵگریش بێت توشبووش نەبێت بەو نەخۆشیە نەیەوێت باسی بکات لە پێش پرۆسەی هاوسەرگیریەکە کاتێک کە خۆی ئسوڵیان عادەت وایە لەوەی کە کوڕەکە ئەچێتە داوای کچەکە لای ئێمە لەوەی کە باس بکرێت لەوەی کە من کچەکەمە یاخود کوڕەکەمە هەڵگری ئەم نەخۆشیە یاخود توشبووی ئەم نەخۆشیە بۆچی لە لایەنە کۆمەڵایەتیەکەوە لەوانەیە هەندێک جار بە قورسی سەیر ئەکرێت لای ئێمە. بەڵێ ئەوەی ئێمە ئەزمونمان کردووە لە چوارچێوەی ئەم پرۆژەیە بە گشتی ئەهمیە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ کەمی ئاستی هۆشیاری تاکەکان کە هەتا ئێستا هەندێ بابەت هەیە لەوانەیە قبوڵکردنی لای تاکەکانمان قورس بێ یاخود پێویستی بەوە بێ کە ئەو شتە بڵاوتر بێتەوە هانیان بدرێ کە هەندێ بابەت هەیە پێویستە زیاتر تیا قوڵ بنەوە پێویستە بەدوای هۆکارەکانیا بگەڕێن و باجەکەی دوایی کە ئەیەن قورسترێکە لەوەی کە تۆ لە سەرەتاوە لەبەر پێناوی عەیبە یاخود ئەوەی کە نەتوانیت بە تەواوەتی تەعبیر لەو شتە بکەی یان هەوڵبی بەدوای چارەسەرێکا بگەڕێی دواتر باجی قورس بێت و تووشی کێشەی گەورەتر بیت چونکە ئێمە لە ئەم پرۆسەی هاوسەرگیری تەنها یەک بابەت ناگرێتەوە بەدەر لەو سێ بابەتە سەرەکی ژینۆخان باسی کرد کە کچ و کوڕەکان لە ڕێگەی خولی ڕاوێژکاریەکە وەری ئەگرن کە سێ بابەتی سەرەکین لەگەڵ یا کۆمەڵ بابەتی تر دیسانەوە ئەچێتەوە جانەبە کۆمەڵایەتیەکە یاخود بابەتی دەروونی تێکەڵە بێتەوە بۆیە ئێمە ئەگەر بە تەنها یەک لایەن وەربگرین و کار لەسەر ئەوە بکەین پرۆسەکە بێگومان سەرکەوتوو نابێ و بۆیە ئەتوانرێ ئێمە یەکێ لەو بابەتانە هەڵبژێرین بکەینە دەروازەیە بۆ ئەوەی هۆکارەکانی تریش کێشەکانی تریش تیا چارەسەر بکرێت چونکە ئەمان خۆیان وەکو ئاماژەشی پێ لەوانەیە بە ئەزموونی کارکردنی نەرماوەی ئەم چەند ساڵەیە چەندەها کەیسی جیاوازیان یەتە بەردەست کە هۆکارەکانیان زۆر زۆر جیاوازە جاری وا هەیە لەوانەیە ئەمان بە هۆکارێکی مەسەلەن تەندروستی کێشەیەکی هەبێ کە لەگەڵیانا دانیشن لێیان بۆیان دەرەکەوێت کە تەنها هۆکارەکەی ئەو بابەتە تەندروستیە نیە کۆمەڵێ هۆکاری تر لە پشت ئەوەیە بەڵام تەنها وەکو وتم تەنها ئەوە نیە کە تۆ هەناوی ئەوە بنێی کێشەکە و باس بکەی ئەو ئاستی هۆشیاری کە هاتە بەرزتری کەیتەوە و ئەو ڕێچکەیە بشکێنی ئەتوانی دواتر خۆتە بینیتەوە لەوەی کە ئەتوانی هەناو بنێی بۆی کێشەکانی تریش چارەسەرکەی هۆکارەکانی تریش ئەدۆزیتەوە و لەوانەشە باشتر خۆت ئامادەکەی بووی پێشی بچیتە ناو پرۆسەیەوە تۆ لەوانەیە درکە بۆ نەکردبێ کە ئەم کێشەیەش لەلای تۆ هەیە بەڵام لەو ڕێگەیەوە کە تۆ هەناوە ئەنێی. ئەو کاتە باشتر خۆ ئامادە ئەکەی بۆ پرۆسەکە. خاتوو فێنک نەگونجان، جیاوازی تەمەن، خیانەت. ئەم سێ هۆکارە لە دیارترین ئەو هۆکارانەن کە بۆتە هۆکاری جیابوونەوەی زیاد لە 14,000 هاوسەر لە ساڵی 2023. ئەکرێت بڵێین لە ڕوو کۆمەڵایەتیەکەیەوە ئێوە بە شێوەیەک کار لەگەڵ کچان و کوڕانە ئەکەن کە هیچ نەبێت ئەم هۆکارانە کەم بکرێتەوە؟ بەڵێ ئەکرێ، ئێمە هەر لەم پرۆژەیەشا ئەنی کاری ئێمە لە پاڵ پاڵپشتی ئەو لایەنانەی کە کاریان لەگەڵاکەین لە پرۆژەکە بڵاوکردنەوەی هۆشیاریە لە ڕێگای خول و سیمینار و وۆرکشۆپ و کۆبوونەوەیە کە لەسەر بابەتە هۆشیاریەکان قسە بکرێ و ئێمە یەکێکی تر لە وەزارەتانەی کە لەم پرۆژە لەگەڵمانە هاوبەشە وەزارەتی پەروەردەیە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی پەروەردەی سلێمانیە بە هەموو قەزا و ناحیەکانی دەوروبەریەوە کە ئێمە بە بەردەوامی مانانە سیمینارمان هەبێ بۆ خوێندکاران، خولمان هەیە بۆ بەڕێوبەر و مامۆستا و توێژەری کۆمەڵایەتی خوێندنگاکان لە قۆناغی بنەڕەتی و ئامادەیەکانیش. ئامانجی ئێمەش کە پەروەردەمان کردووەتە هاوبەش لەم پڕۆژەیە بۆ بڵاوکردنەوەی هۆشیارییە، بۆ ئامادەکردنی تاکەکانە بۆ کۆمەڵگا، بۆ ئەوەی کە دواتر ئەم گەنجانەمان گەورە ئەبن ئەچنە پرۆسەی هاوسەرگیریەوە باشتر ئامادە کرابێتن و هەروەها هەندێک کێشە هەیە لە بابەتی پەروەردەیە خۆتان لەوانەیە ئەوە بزانن لە ئێستایا بە هەندێک هۆکار بۆ نمونە ڕێژی وازهێنانی خوێندکار لە خوێندنگا لە خوێندن زیادی کردووە یاخود ڕێژی هاوسەرگیری پێشوەختە خوار 18 ساڵ بە هەمان شێوە زیادی کردووە تا لە قۆناغی خوێندنایە و ئەچێتە پرۆسەی هاوسەرگیریەوە. بۆیە ئێمە هەوڵمان ناوە لە ڕێگەی کۆمەڵە سیمیناری هۆشیاری لەسەر بابەتی پەروەردەیی، تەندروستی کۆمەڵایەتی، دەروونی، زانیاری گشتی ئەو سیمینارە هۆشیارانەیان پێ بڵێین هەتاوەکو یامدیدەرێکیان بین لە ئەوەی کە واز لە خوێندن نێنن یاخود لە کاتێکی گونجاوە بیر لەم پرۆسەیە بکەنەوە. لە پاڵیا خولی بەردەواممان هەیە بە زنجیرە خولی درێژخایەن بۆ توێژەری کۆمەڵایەتی خوێندنگاکان، ئەویش لەبەرئەوەی خۆتان ئەزانن توێژەری کۆمەڵایەتی ڕۆڵێکی زۆر گرنگی هەیە لەناو خوێندنگاکانا و ئێمە بە تایبەت ئەو فیئەیەمان وەرگرتووە، ئەو تەمەنەمان وەرگرتووە، تەمەنی هەرزەکاری واتە لە قۆناغی خوێندن هەتا قۆناغی زانکۆ، بۆ ئەوەی کاتێک تووشی کێشەیەک ئەبنەوە لە ڕووی سۆزدارییەوە یاخود ئەیانەوێ بچنە پرۆسەیەکی ئاوا گرنگەوە ئەمان چۆن بتوانن هاوکاریان بن لە پاڵیا بەڕێوبەر و مامۆستای خوێندنگاکانیش چۆن بتوانن یارمەتیدەری توێژەرەکان بن بۆ ئەوەی ڕۆڵی ئەوان چالاکتر بێت لە خوێندنگاکانیانا واتا هەر بەڕێوبەرێ بە مەسئولیەتی خۆی بزانێ چۆن بە چۆن ئەڵێی دەستەجەمعی لەگەڵ مامۆستا و توێژەری کۆمەڵاتی خوێندنگاکەیا وال بکەن مەکتەبێکی نمونەیی پێک بێنێ وا بکا کەمترین کێشە بە تایبەتی کێشی کۆمەڵایەتی خوێندکار لە ناو خوێندنگاکەیا هەبێ. ئەم خاڵەی باسێکی زۆر گرنگە بچنە ناو ناوەندەکانی خوێندنەوە قسە بۆ خوێندکاران بکەن. بەڵێ. با واز لە خوێندکاری سەرەتایی بێنین بەس ناوەندی و دواناوەندی و قۆناغی زانکۆ بەڕاستی زۆر گرنگە کە ئەم شتانە بزانن و بزانن کە بەڕاستی هاوسەرگیری چییە؟ بەڵێ بەڵێ ئێمەش لەبەر ئەو هۆکارەیە کە ئەوانمان خستووەتە ناو چونکە بەڕاستی ئەو ڕێژەیە ئەوەی کە ئێمە بە داتا و بە هەڵسەنگاندن لە ناوەندەکانی خوێندنان کردوومانە لە پێش پرۆژەکە و لە ئەسنای پرۆژەکەشا ئەوەیە کە ئەم فکرە لە نێوانیانا زۆر زیادی کردووە هەندێکی بە حوکمی چاولێکەری کە لەو تەمەنەیا بەداخەوە ئەو شتە هەیە لە هەم بۆ کوڕی و هەم بۆ کچەکان هەندێکی بەهۆی هۆکاری خراپی باری ئابووری و قەیرانی سیاسی وڵاتەکەمانە کە زۆر جار دایک و باوکەکە بە حوکمی ئەوەی کە ناتوانن وەکو پێویست مناڵەکانیان بەخێو بکەن لە ڕووی ئابووریەوە بتوانن هەموو پێداویستەکانیان بۆ دابین بکەن ئەچن لە قۆناغێکی زۆر منداڵە کچەکەیان ئەیەن بە شوو لەوەی کە بڵێ با من ئەرکێکم لەلا کەمتر بێتەوە یاخود جاری واش هەیە. بەداخەوە یەکێکە لە هۆکارەکان نەگونجانی تەمەنە. بەڵێ نەگونجانی تەمەنە چونکە نەگونجانی تەمەنەکە زۆر جار بەداخەوە یانی ئێستا دیاردەیەکی تریش بڵاوە جاری وا هەیە گەنجەکانیشمان بۆ نمونە پیاوەکەش بە دوای ئەوە گەڕێ کە خۆی تەمەنێکی زۆری هەیە و تەمەنێکی کەمتری هەبێ لەبەر ئەوەی کە چۆنەڵی ئێستا ئێمە لە سەردەمی ئێستا خۆتان ئەزانن پێداویستی و داواکاریەکان زۆر زۆر بووە و لە چاوکراوەیی کەسەکان زیای کردووە بەڵام لە هەموو لایەنێکەوە نا یانی بریا ئەو چاوکراوەیی و ئەو تموحەی کە گەنجەکان هەیانە بۆ هەندێ بابەتی پێویستتر و گرنگتر بوایە نەک تەنها لە چاولێکەری و لە لاسایکردنەوە لە کۆمەڵێ بابەتا بوایە چونکە ئەوە کێشەیەکی تری سەرەکی دروست دەکات لە نێوانیان یانی ئێستا زۆربەی وەکو خۆت ئاماژەشت پێیە نەگونجانی تەمەنە ئەو نەگونجانی تەمەنەش خۆتان ئەزانن کە ئەو جیاوازە زۆرە هەبێ جاری وایە پانزە بۆ 20 ساڵ لە نێوان کچ و کوڕەکە جیاوازی هەیە کە ئەمە هەر بیرکردنەوەیان بە هیچ شێوە یەکتر ناگرێتەوە ئەو لە زەمەنێکا لە دایک بووە و ژیاوە و کۆمەڵە شتی تەجروبە کردووە زۆری فەرقە لەگەڵ زەمەنی ئەمی تریانە ئەوە هۆکارێکی ترە یەکێکی تر لە هۆکارەکان لەگەڵ ئەوانەی کە خۆت ئاماژەت پێیە خراپ بەکارهێنانی ئامێرەکانی سۆشیال میدیا کە ئێستا هەر بابەتی. خیانەت زەوجی یەکێک لە هۆکارەکانی کە لە ڕێگەی چیەوە ئەم خیانەیە ئەکرێ لە ڕێگەی ئامێرە ئەلکترۆنەکانەوەیە لە ڕێگەی سۆشیال میدیاکانەوەیە فەیسبوک بێ ئینستاگرام بێ سناپ بێ جاری وا هەبووە بەناردنی یەک وێنەی هەڵە یاخود یەک نامەی هەڵە ینی ژیانی خێزانێک خێزانێک هەڵوەشاوەتەوە بۆیە ئێمە بۆیە زۆر زیاتر لە جەخت لەواکەینەوە ئێمە وەکو ڕێکخراو کە ئیش لەم پڕۆژەیە ئەکەین یانی تەرکیزی یەکەممان سەرەکیمان لەسەر بڵاوکردنەوەی هۆشیاریە تر لە ڕێگەی وەکو ئاماژەم پێیا خول و سیمینار و وۆرکشۆپی هۆشیاری بۆ هەموو ئەو تاکانی کۆمەڵگا تر چی بە ناوەندەکانی خوێندن بێ یاخود لە پەروەردە بێ بەشێکی تری چالاکی ئێمە لەم پڕۆژەیە پاڵپشتیە بۆ ئەم سەنتەرەی ڕاوێژکاری پێش هاوسەرگیری ئەویش لە ڕێگەی خولی بەرزکردنەوەی توانای کارمەندانیانە چونکە ئەم کارمەندانە بەڕاستی زۆر هیلاکن پاڵپشتییەکی ئەوەی ئێمەش ئەیبینین پاڵپشتییەکی تەواو پێویست ناکرێت، بۆیە ئێمە بە ئەرکی خۆمان زانی کە لەم پڕۆژەیە بتوانین ئەگەر بۆ ماوەیەکی کاتی پڕۆژەکەش بێ پاڵپشتی ئەم سەنتەرە بکەین لە بەرزکردنەوەی ئاستی توانای کارمەندەکانیان بۆ بتوانن ئەدایەکی باشتر پێشکەش بکەن خزمەتێکی باشتر بە سەنتەرەکە و بە گەنجەکان و بەم کۆمەڵگایە بکەن. زۆر باشە خاتوو ژینۆ، لەگەڵ ئەوەی کە ئەبینین یەکێکی دیکەش لە هۆکارەکانی جیابوونەوە لایەنە تەندروستیەکەیە لەوەی کە ئەو دوو کەسە ئەچنە ژیانێکەوە بە یەکتری هەندێک جار کە کێشەیەکی تەندروستیان هەبێت لەو کاتەدا درکی پێ ئەکەن و هەستی پێ ئەکەن کێشەیان بۆ دروست ئەبێت تا ئەبێتە هۆی لێکترازانی خێزانێک تا چەند گرنگە ئەم پڕۆژەی ئێوە کە ڕاوێژ کە ڕاوێژی پێش هاوسەرگیریە لە ڕووە تەندروستەکەیەوە گرنگی زۆری پێ بدرێت لەگەڵ ئەوەی لە ئێستاشدا لە پێش بەستنی گرێبەستی هاوسەرگیری چەند کاتژمێرێک هەیە بۆی کە کچ و کوڕەکە لە سەنتەرەکەدا دابنیشن بەڵام ئەبینین خۆدزینەوە هەیە باشە ئەم خۆدزینەوەیە بۆچی لەوەی کە تۆ خۆت بدزیتەوە لەو کاتەیا یاخود لەوەی لە دواییا هەست بە کێشەکان بکەیت و لایەنە تەندروستیەکە ئەو کاتە بێتە هۆکاری ئەوەی کە لێکترازانی خێزانێک هەندێ جار منداڵیش سەرگەردان ئەبێت. بە تەئکید بێگومان. تەبعەن ئێمە سەرەتای ئەمە چۆن دەست پێکا کاتێک کە ئەیان نێرن بۆ فەحسی خوێن لە ڕێگەی مەحکەمەوە لەوێ فەحسی خوێنیان بۆ کەن پێنج فەحسی خوێن ئەکرێ یانی پێنج نەتیجە لەو فەحسی خوێنە ئەبێ وەرگرنەوانێ. دوای ئەوەی کە فەحسی خوێنەکە ئەکەن ئەنێرێنە لای سەنتەرەکەی ئێمە تەبان لەوێ ئێمە دوو کارمەندمان هەیە لەوێ ڕێنوێنیان ئەکەن چ ڕۆژێک چ مۆعیدێک گونجاوە بۆ ئەوان تەنها مۆعیدەکە بە پێی ئەوانە یانی ئەڵێن چ ڕۆژێک لە هەفتەکە ئێمە چوار ڕۆژمان هەیە ئەڵێن چ ڕۆژێ بۆ تۆ گونجاوە بۆی ها ئیجباری نەکەین لەوەی کە یەک ڕۆژ بێت تەنها. چ ڕۆژێک بۆ ئێوە گونجاوە؟ ئێوە سەردانی سەنتەرەکەن لە کاژمێر 1:30 دەست پێکا، بابەتەکان سێ بابەتە، یانی ئەم وردەکاریانەشیان لە سەرەتاوە پێ وترێ. ئەمە وەکو سەرەتا کە یەن و یەنە لای ئێمە. لێرەوە بە جدی ئەمەیە شتێک بە کوڕان و کچانی ئێمە بڵێن. با وشیاری ئەوە بڵاو کەینەوە پێش هاوسەرگیری ئەم فەحسە بکرێ. ئێمە زۆر جار کێشەکەمان ئەوەیە بەڕاستی مارەبڕینیان کردووە. مارەبڕینی. با بڵێین ئەها خێزانی کۆ ئەبنەوە مارەبڕینێک ئەکەن ئەمەیان کردووە ئەنجا فەحسەکەن بەڵێ زۆر ڕاست یانی من زۆر جار ئەڵێم ئەڵێم تۆ مارەبڕینێک کردووە ئاڵتونە هەڵگرتووە شەکراوە خواردووەتەوە یانی پرۆسەکە زۆرینەی تێو پەڕاندووە. بەڕاستی ئەمە تۆزێ گرفت دروستەکە با ئەو وشیاریەمان هەبێت کوڕ و کچی ئێمە پێش ئەوەی هیچ هەنگاوێک بنین فەحس بکەین. بۆ دڵنیایی خۆمانە باوەڕکە ئەمە دڵنیاییت باشتر ئەیاتێ چونکە کە یەنە لای ئێمە کە باسی بابەتە تەندروستیەکەی بۆ ئەکەی ئەها ئەڵێ ئەم فەحسانە وا گرنگە و ئەمەی لە پشتەوەیە هەست دەکەم هەندێکیان بێتاقەتە بن شۆکە بن یانی پێشوەختە بۆ ئەمەمان نەکرد چونکە ئەترسێ ئیتر ها چاوەڕێ قەلەقە لەوەی نەتیجەی فەحسەکەی چۆن بێتەوانێ بۆیە من ئەڵێم هەمیشە با کوڕ و کچی ئێمە ئەو وشیاریان هەبێ پێش هاوسەرگیری ئەم فەحسە بکەن پێش هیچ مەراسیمێک فەحسەکە بکات دڵنیا بێت بۆ ئەوەی لە ڕووی تەندروستیەوە دڵنیا بێ نە بۆ خۆی نە بۆ نەوەی داهاتووەکەی چونکە ئێمە یەکێک لە فەحسەکانمان تایبەتە بۆ بۆماوەی سالاسیمیا ئێمە پێیان ئەڵێین ئەو دوو کەسەی کە هەڵگرن باشترە هاوسەرگیریەکە نەکەن بۆ چونکە نەوەیەکی با بڵێین نەخۆش بە نەخۆشی سالاسیمیا هێنێتە دنیاوە کە بێگومان زۆرینەمان بیستومانە سالاسیمیا چ نەخۆشیەکە چ گرفتێکی هەیە ئەو مناڵە و دایەوەش ئەو کەسە خۆی سوورە زانێ ئەمە دایک و باوکەکەی هۆکارە لە هێنانی ژیانەوەی. بەس ئەوە هۆکارە بۆ ئەوەی کە ئێوە بڕیاری ئەوە بەن ئەم دوو کەسە بۆ یەک ناگونجێن لە ڕووی تەندروستیەوە یان هۆکاری تریش هەیە؟ هۆکاری تریشمان هەیە بێگومان ناڵێم ئێمە نەتیجەی پێنج فەحسمان هەیە یەکێک لەوانە سالاسیمیایە کە کە دوو هەڵگر بێ قورسە بەڕاستی دوای ئەوە RH ەکانیانە گروپی خوێن و RH ە نا ئەمە خەڵکی لەسەر جیا ناکرێتەوە بەس ئەوەیە گەر RH ی دایکەکە با بڵێن خاتوونەکە ناقص بێ RH ی پیاوەکە زائید بێ ئەو کات لە دوای مناڵی یەکەمەوە پێویستەکە کە لە نەخۆشخانە فەحسی بۆ ئەکرێت و ئەگەر پێویست کە دەرزی anti D بۆ ئەکرێ تەبعەن ئەمە مەراسیمە خۆی ڕۆتینی ئەڕوا یعنی وە نیە بڵێم قەلاقم چی بکەم چی نەکەم نا. ئەمەیان ئاساییە بەس پێویستەکا یانی ئەم شتە بزانرێ. چ حاڵەتێکی تر هەیە؟ بەڵێ دوای ئەوە فەحسی ڤایرۆساتەکەمان هەیە کە ڕەنگە ئێمە نەک لە هاوسەرگیری یا پێش هاوسەرگیری ڕەنگە زۆرینەمان لە کاتەکانی ژیانمانە کردبێتمان چ کاتێ چوین دانمان کێشاوە ئەم فەحسەیان بۆ کردوین مەسەلەن چوین عەمەلیاتێکمان کردووە ئەم فەحسەیان بۆ کردوین بەڵام لە هاوسەرگیریە بۆ جەختی لێ ئەکەینەوە لەبەرئەوەی یەکێ لە ڕێگەکانی گواستنەوەی لە ڕێگەی سێکس و سەرجێیەوەیە. بۆی من دڵنیا بم زەرەر لە بەرامبەرەکەم نایەم بەرامبەرەکەم زەرەر لە من نایە نابینە هۆکاری گواستنەوەی ئەم ڤایرۆسە ئەویش ڤایرۆسی جگەرە لەگەڵ ڤایرۆسی ئەیدزە باش. فەحسی پێنجەمەکەش نەخۆشیکی گوازەرەوەی سێکسیە کە سفلسی پێوترێ ئەمەش بێگومان هەرە بێ زانیاریمان لەسەر بێ کەواتە بە کوردی و بە کورتی پێنج فەحس وەرەگرنەوە ئەم پێنج فەحسە ڕاستە هەموو شتێک نییە بەڵام گرنگترینە کە ئێمە لە سەرەتاوە ئەتوانین زۆرێک لە کێشەکانی خۆمان بەم پێنج فەحسە دیاری بکەین و دڵنیا بینەوە لە تەندروستی خۆمان. زۆرینەی کات هەر حاڵەتێک هەبێت چارەسەری هەیە. بێگومان دوای ئەوەی کە لەلای ئێمە زۆر بە زمانێکی سادە بە زمانێکی چۆن ئەڵێی کە هەموو مستەوایەک تێی بگا چونکە ئەو خەڵکەی کە یەتە لای تۆ خوێنەوار و نەخوێنەواری تیایە هەموو ئاستێکی تیایە هەموو ئاستەکانی تیایە لەبەرئەوە ئێمە زۆر بە زمانێکی سادە بابەتەکە ڕوونەکەینەوە، نموونەیان بۆ هێنینەوە، دوای ئەوەش پێیان ئەڵێین کە چووین نەتیجەی فەحسەکەت وەرگرتەوە، ئەگەر هەر کێشە و گیروگرفتێکی هەبێت دووبارە لەوێ تیمێک هەیە کە بە سەرپەرشتی دکتۆرە ڕۆژگارە لەوێ دووبارە دانیشی قسەیان لەگەڵ ئەکات و بێن بۆ نموونە یەکێ لە فەحسەکان گرفتێکی تیایە دووبارە ئەم کوڕ و کچە بانەکرێن دووبارە قسەیان لەگەڵ ئەکرێت و ڕێوشوێنەکانیان پیشان ئەدرێت و یەعنی هەموو شتێک بە ئاسانی بۆیان ڕوونەکرێت و شتێک نییە شاراوە بێت لەم فەحسانەیە شتێک نییە ئەوەی کە دواتر گلەیی بکەن بڵێ وەڵا من پێیان نەوتم هەموو شتێ ڕوون و ئاشکرا کرێت و دواجاریش ئێمە ئەڵێین باشترین قەرار ئەوەیە کە ئێوە لە ڕووی تەندروستیەوە هیچ گرفتێکتان نەبێت. زۆر باشە ئەو دوو کەسەی کە ئاماژەت بۆ کرد کە هەڵگری سالاسیمان بەڵێ. لەو کاتەیا کە تۆ پێت وایە کە ئەڵێی باشتر لەوەی کە هاوسەرگیری نەکەن، تا چەند خێزانەکان لەوە تێ ئەگەن، تا چەند ئێوە هاوکاریان ئەبن بۆ ئەوەی کە ئەوان لەو پرۆسەیە تێبگەن کە ئەگەر بچنە پرۆسەیەکەوە زیان بە خۆیان و بە چواردەورەکەشیان نەگەیەنن لەوەی کە منداڵێک دروست ئەبێت کە ئەو منداڵە تووشبوو ئەبێت. وەڵایی قورسە، ناڵێم زۆر ناڵێم کەم، بەڵام زۆریشیان پێیان قورسە بۆ گوتم مەراسیمی مارەبڕینەکە ڕووی یاوە مەسەلەن شەکراوەکە خوراوەتەوە عایلەکە کۆبۆتەوە یەکتر ناسین ڕووی یاوە خێزانەکان هەموویان زانیویانە کە بە سودفە بۆیان دەرەکەوێ مەسەلەن ئەڵێ هەردووکتان هەڵگرن و باشترین وایە زەواج نەکەن و لەبەرئەوەی لە داهاتوو نەبنە هۆکاری ئەوەی کە ببن بە دایک و باوکێک و ببنە ئەو دایک و باوکەی کە مناڵێکی نەخۆش بە نەخۆشی سالاسیمیان بێننە ژیانەوە قورسە بۆیان چەند حاڵەتیشمان هەبووە سوور زانیویانە. بەڵام لەگەڵ ئەوەشا ئینکاریان کردووە. ئەمە زیاتر ئەگەڕێتەوە بۆی ئەبێ ئێمە ئیشی زیاتر لەسەر وشیاری بکەینەوە. چ لە سۆشیال میدیا بێ، چ لە تیڤیەکانەوە بێ، چ لە قوتابخانەکانەوە بێ وەکو خاتوو فێنک کە ئاماژەی پێیە ئێمە خۆمان هەر خۆمان زۆر جار ئێمە ئەچین یا خۆیان ئەچینە قوتابخانەکانەوە کۆمەڵێ زانیاری تەندروستی بڵاوەکەینەوە. بەڕاستی گرنگە هەموومان کۆمەڵگە ئیش لەسەرەوە بکەین کە ئەم تاکەی کە ئەچێتە ژیانی هاوسەرگیریەوە بە هەموومان یارمەتی دەریان بین لە ڕووی تەندروستی لە ڕووی یاسایی لە ڕووی کۆمەڵایەتی چونکە ئێمە بۆ نمونە کاتێک کە من ئەڕۆم ئیشێک ئەکەم پێش هەموو شتێ داوای شەهادەم لێ ئەکەن ئەڵێ training ت کردووە هیچ دەورەیەکە بینیوە وانیە؟ ئەمە باشە من ئەچم خێزان پێکەیەنم هەر ئاوا یەکسەر ئەمەڵێن شوو ئەکەی ژن ئەهێنی ئەی باشە پێشتر نابێ کۆمەڵێ زانیاریم وەرگرتبێ جا زانیارەکە ئەوەی گرنگە کە لە کەسانی ڕاست و دروستەوە بێ خۆ زۆر جار ڕەنگە دەوروبەرەکەمان هەندێ ئامۆژگاریمان بکەن بەس ئایا ئەوە هەموویەتی نا ئێمە پێویستمان بەوەیە کە کەسانێک بە زانستی بە ڕێگەی ڕاست فێرمان کەن کێشەکانمان چۆن چارەسەرەکەن چۆن لە یەکتری تێبگەین موستەحیلە هیچ ژن و مێردێک بەبێ کێشە نییە ژیانی من هەموو جارێ ئەڵێم ئەوەی کاڵێ من زۆر زۆر خۆشبەختم چەندین کێشەی هەبوو چارەسەری کردو بۆیە خۆشبەختە ئەگینا مانای ئەوە نییە کە بە عومری کێشەیەکی توش نەبووە بۆیە ڕووبەڕووی کێشە بینەوە من هەمیشە لە بابەتەکە کەشێ ئەڵێم هەموومان ڕووبەڕووی کێشە بینەوە بەڵام ئەوەمان ئازایە چۆن بە ئاقڵی دانیشین دوو بە دوو کێشەکەمان چارەسەر کەین. هەر لە ڕووی تەندروستیەکەشەوە زۆر جار مەسەلەی سەرجێیی لە نێوان ژن و مێردا کە گرفتێکە زۆر جار باوێکی تەندروستی تێ ئەکەوێ با ئێمە خۆمان بۆ بچین پەنا بۆ دەوروبەرەکەمان بەین پرسیار لەو بکەین بۆ ڕانەکەین بۆ لای پزیشکێک با بچینە لای پزیشکێک. پزیشکێک ئەم کێشەیەمان بۆ چارەسەر کا بە شێوەیەکی ڕاست و تەندروست، ئەوکات ئێمە خۆشبەخت دەبین، دڵخۆش ئەبین کە کێشەکەمان بە شێوەیەکی باش چارەسەر کراوە. دەستت خۆش بێت. خاتوو فێنک، ئەرکی میدیا چییە بۆ زیاتر ناساندنی ئەم پڕۆژە گرنگەی ئێوە؟ میدیاکان دەستخۆشیان لێکەین، ئێمە هەر کاتێ چالاکییەک، event ێکمان هەبووبێ بە خۆشحاڵییەوە ئامادە بوون و هەر ئەمڕۆش ئەمەوێ ئاماژە بەوە بەم، ئێمە وەکوو بەرهەمی ئەم پڕۆژەیەمان ڕێبەری ڕاوێژی پێش هاوسەرگیرییە کە ڕێکخراوی خانزاد لە پڕۆژەکەیە هەستاوین بە نوێکردنەوە و گۆڕا هەندێک گۆڕانکاری لە بابەتەکانی کە لە خولی ڕاوێژکارەکە ئەوترێتەوە. ئەمڕۆ event ی بڵاوکردنەوەی ئەو ڕێبەرەمان هەیە کە بە هاوبەشی لەگەڵ لایەنە هاوبەشەکانی پڕۆژەکە تازە کراوەتەوە و 35 ئەتوانم بڵێم دانیشتن و گفتوگۆی لەسەر کراوە هەتا جارێکی تر نوێ کراوەتەوە بەپێی ئەو زانیاریانەی کە لە 2017 وە هەتاوەکو ئێستا لە هەرسێ لایەنەکەوە چی تیا گۆڕاوە چی نوێ کراوەتەوە ئەوانەمان ئیزافە کردووە. لە پاڵیا ئێمە هەندێ هەڵمەتی تری هۆشیاریمان کردووە لە ڕێگەی بروشەر بووبێ یاخود کورتە ڤیدیۆ بووبێ spot بووبێ بۆ هۆشیارکردنەوەی تاکەکانە چونکە وەکو ئاماژەم بەیە لەبەرەوەی ئێمە گروپێک لە گروپی سوودمەندی ئەم پرۆژەیە چونکە گەنجەکانمانن بۆ ئەم سەردەمەی ئێستاش لەوانەیە هەندێ بابەتی spot و کورتە ڤیدیۆ سەرنجڕاکێشتر بێ زیاتر بڵاو بێتەوە بگات بە تاکەکان بە گشتی و بە گەنجەکان بە تایبەتی. یەک خاڵی تر ئەمەوێ ئاماژەی پێ بکەم هەر وەکو ئامانجێکی گرنگی پرۆژەکەیە کارکردنمان بووە لەگەڵ لایەنەکانە بۆ بە یاساکردنی ئەم خولی ڕاوێژی پێش هاوسەرگیریە کە ئەگەر بە یاساش نەکرێ یاخود لە بڕگە یاسایەکیشا جێ نەکرێتەوە، خۆشبەختانە ئێمە هەوڵی ئەوەمان ناوە کە بکرێتە ڕێنماییەک کە تەعمیم بکرێ بۆ هەموو هەرێمی کوردستان و لە دادگاکانەوە بۆ ئەو دادوەرانەی کە پرۆسەی مارەکردنی کچ و کوڕەکان ئەنجامەدەن بتوانن ئەم ڕێنماییە تەعمیم بکرێ بۆ هەموو دادگاکان و بڵاو بێتەوە بۆ بەناو گەنجەکانە کە ئەمەش یەکێکی ترە بە خۆشحاڵیەوە لە دەستکەوتی پرۆژەکە. لە پاڵیا ئێمە. ئەو لایەنانەی کە لەگەڵمانان هاوبەشن، هەر کاتێ داواکارییەکیان هەبووبێ لە ڕێگەی ئەوەی کە بتوانن لە ڕووی میدیاییەوە کار بۆ ئەمە بکەن و زیاتر ئەم هۆشیاریی و ئەم بابەتە بڵاو بێتەوە، خۆشحاڵانە توانیومانە بە هاوکاری هەموو لایەنەکان دووبارە لە بڵاوکردنەوەی ئەوانیشە لە بڵاوکراوەکانیان وەکو لایەنی میدیایی هاوکاریان بین. دەستان خۆش بێت. دەستان خۆش بێت. سەرکەوتوو بن لەشتان ساغ بە هیوای کاری باشتر بە هیوای پلانی باشتر تایبەت بە گەنجەکانمان کە بەنیازی ئەو پرۆسەیەن کە بچنە پرۆسەی هاوسەرگیریەوە. ئێمەش بە سوپاس بۆ ئومێدی ئێوە. دەستان خۆش بێت. زۆر سوپاس بۆ ئامادەبوونتان.